بوونەتە ئەلبومێکی کراوە بۆ پیشاندان و ناساندنی کەسایەتەکانی شاری سلێمانی. وێنەی تیپی مۆسیقی شەید کارزانە کە گروپێکی مۆسیقای شۆڕشگەڕی کورد بووە و لە ساڵی 1981 دامەزراوە. چالاکیەکانی ئەم گروپە لە چیاکان و ناوەندی شەڕدا بووە. سەرەڕای کەند و کۆسپ گروپەکە چەندین بەرهەمی نیشتیمانی پێشکەش کردووە لە سەردەمی ڕژێمی باستا. کێشانی وێنەکانیان لەسەر یەکێ لە دیواربەندەکانی شار بۆ ڕێزگرتنە لەو خزمەتەی پێشکەشیان کردووە. دوو مانگە خەریکی ئەم تابلۆ دیواربەندین ئەم کاری ئێمە خۆی دەبینێتەوە لە زنجیرەیەک کەسایەتی دیاری ئەم شارە. کارەکەمان بە ڕووپێوی 1300 مەتر چوارگۆشە بنیادەندێ. ئەم دیوارە دیوارێکی دیار و کاریگەرە، دیوارێکی بینراوی بەردەوامی هەیە لەلایەن کەسایەتیەکانی ئەم شارەوە، هاوڵاتیانی ئەم شارەوە، میوانانی ئەم شارەوە. خەونی من و هاوڕەکانیشم ئەوەیە کە بتوانین لە شارەکانی تری هەرێمی کوردستانیشە جێدەستمان بنەخشێنین. بەتابەتی زۆر زۆر خەونمە کە لە شاری هەولێریش من بتوانم پرۆژێکی ئاوا بتوانم وەرگرم کاری لەسەر بکەم. دیواربەندەکان بە وێنەی کەسایەتیەکانی شاری سلێمانی دەست پێدەکات. نجمەدینی مەلا، ئەمین زەکی بەك، حەفسەخانی نەقیب، تۆفیق وەحبی، ڕەفیق حەلمی، ئەحمەد بەك، بێخودی شاعیر زنجیرەیەکن لەو کەسایەتیانەی کە پێگە و ڕۆڵیان هەبووە لە شارەکەدا. کاری دیواربەند وەکو پێشانگا نیە چەند ڕۆژێ بەردەوام بێت، بەڵکو چەند ساڵێ بەردەوام بێت، چەند با بڵێن چەند وەختێکی زۆر بینەرێکی هەیە. ڕاستەکەی ئەمە منکو گەنجێ با بڵێن کاریگەری لەسەر گەنج جیاوازترە زۆر، چکە بۆ گەنجانی ئەم وڵاتە ئەم کەسایەتیانە ناناسن. منکو خۆم هەنێکیان تا ئێستا من یەکەم جار بەریان دەکەوم. سەرەتای کارکردنی ئەم وێنەیت بەتایبەتی وێنەی دیواربەند زۆر ئەرکێکی قورسی هەیە، بەڕاستی ئەرکومانبوونێکی قورسی هەیە و ئەبێت سەرەتا ئەم دیوارە بە جوانترین شێوە پاک بکرێتەوە، ئامادە بکرێت بۆ ئەو بۆیاخە و دواتر سکێچەکەی لەسەرەکەین. گرنگی ئەوەی کە ئیشی دیواربەند یان تۆ تەعاملکردنە لەگەڵ ڕەختترین مادەیە کە ئەویش دیوارە یا چیمان تۆ یا بەردا هەر شتێک ئەین تۆ بە نەرمترین شێوە مەعمەلی لەگەڵاکەی. شاری سلێمانی شاری پایتەختی ڕۆشنبیریە. کاری شێوەکاری و کارە هونەریەکان لەلایەک شاری سلێمانی لەلایەک دوانێکی دانەبراون